ئەمڕۆ باسی یەکێ لەو گرفتانە ئەکەین کە دایکان و باوکان زۆر بەلایانەوە گرنگە ئەویش نان نەخواردن یاخود کەم خواردنی مناڵەکانیانە. بێگومان ئەوەنەی کە سەرنجم داوە دایکان و باوکان سیستمی خواردنی مناڵەکانیان ڕەنگە بەو شێوە دروستە نەبێ کە ئەشێ مناڵێک ئەگەر بە باشی لەسەری بڕوات خواردنێکی زۆر باش و تەندروستی هەبێ واتە ژەمەکان ناڕێکی تیابێ خەویان ناڕێک بێت جوڵەیەکی وەکو پێویستیان نەبێ بەڵام ئەم بابەتە لەگەڵ بەڕێز دکتۆرە دەشنێ ئەبوبەکر باسەکەم کە پسپۆڕی نەخۆشیەکانی مناڵانە بۆمان باسەکە ئەمڕۆ کە بزانین ئەو خواردنانە چین کە ئەشێت زۆر گرنگی پێ بدەین و لە چیش دووریان بخەینەوە بۆی کە وا بکەین باشتر برسیان بێت و باشتریش نان بخۆن. دکتۆرە بەخێر بێیت. بۆم باس کە ئەم تەوەرە کە بەلای بەڕێزیشتەوە زۆر گرنگ بوو، خواردنی مناڵ بۆچی ئەوەندە گرفتە؟ یاخود ئەگەر ئەوەندە گرفتە هۆکارەکە مناڵەکەیە یاخود دایک و باوکەکەیە یاخود ئەشێ نەخۆشیەکە بێ؟ بەڵێ زۆر سوپاست دەکەم کاک دکتۆر. ڕاستی خۆراکی مناڵ خۆراک هەر بۆ مرۆڤیش و بۆ بەتایبەتتر بۆ مناڵ زۆر زۆر گرنگە چونکە مناڵ لە تەمەنێکە کە گەشەی خێرایە و خانەکانی دروست دەبێت لەبەرەوە زۆر زۆر گرنگە کە تۆ خۆراکێکی تەندروستی پێبیت تەوان خۆراکی تەندروست بۆ مناڵ سەرەتا لە ئەتوانین بڵین پێش سکپڕیشەوە دەست پێ ئەکات چۆن؟ پێش سکپڕی تۆ ئەبێت دایکێکی تەندروستت هەبێت تا مناڵێکی تەندروست هەبێت. ئەگەر دایکەکە خواردنی باش نەبێت و ستایلی ژیانی باش نەبێت، وەرزش نەکات، جوڵەی باش نەبێت، لانی دەروونی باش نەبێت، وا ئەکات کە مناڵەکەش کە بەرهەمێکت بۆ دروست بێ مناڵێکی کێشی کەم بێت و تەندروستی بەو شێوەیە نەبێت کە پێویست بێ بۆ کۆمەڵگا. هەنێ جار ئەڵێ بەخوا دکتۆر من خۆم هەر بەتەمای نەبووم هەر بە نابەدڵی هێناومە مناڵە بە نابەدڵی تەبعەن ئەوە کە لە وڵاتی ئێمە پلان نییە بۆ دروستکردنی مناڵ کە ئەوە پێم وایە گرفتێکی گەورەیە. گرفتێکی زۆر گەورەیە کارەساتە ئەسڵەن تۆ ڕۆحێک ئەهێنیتە ژیانەوە پلانت بۆی نییە یانی بە سوتفە شتەکان ئەبێت. باشە با بێینە سەر دوای لە دایک بوونی مناڵ گرفتەکە تۆ لە چیا ئەبینی کە دایکان و باوکان پێت ئەڵێن ئەم مناڵەم نان ناخوات ئایا بە جدی نان ناخوات یاخود شتی خراپ ئەخوا بۆیە خواردنە باشەکان ناخوات؟ ئەگەر ئێمە سەرەتا باسی شەش مانگی یەکەم بکەین زۆر زۆر گرنگە شیری دایک شیری دایک کە ینی خۆتان ئەزانن کە سوودێکی زۆر زۆری هەیە پێویستە شیری دایک بەکاربێت لە دوای شەش مانگ بەدواوە ئیتر خواردنەکانی تر دەست پێ ئەکەین بەڵام کێشەکە ئەوەیە ئێمە ناو خێزانەکەمان ستایلێکی خراپمان هەیە چۆن؟ خۆت جبسە خۆیت ساردیە خۆیت خواردنی چەورە خۆیت شتی خراپە خۆیت ئەتەوێ مناڵێکی تەندروست و خواردنی باش و perfect بخوا وەکو ناو کتێبەکان تەبعەن تۆ بێکم جار لە خۆتەوە دەست پێ بکەیت ستایل کە بڕیاری یا خێزان دروست کەی مناڵ دروست کەی ئەبێ زۆر خوی خراپ هەیە لە خۆتی دوور بخەیتەوە ناکرێت تۆ بە مناڵەکەت بڵێی بڵێی شیرینی مەخۆ خراپە بۆ تۆ بەس خۆت لەبەردەمیا بیخۆیت تۆ دایک و باوک پاڵەوان و hero ی مناڵن لەبەرئەوە زۆر زۆر گرنگە کە تۆ ستایلێکی ژیانت بە شێوەیەکی تەندروست بێت بۆ شێوەیەکی باش بێت. باشە شێوازی ئامادەکردنی خواردنەکان تا چەنێک گرنگە بۆی کە لەگەڵ سروشتی مناڵەکە بگونجێ؟ ئایا ئەشێ زەڵاتەیەک بە نموونە بەم جوانی و بەم تەرتیباتە بۆی بکرێ یاخود هەر ئەگەر مناڵەکە خۆی لە خواردنی بێ هەر چۆنە بێ هەر ئەیخوا؟ نا هەنێ مناڵ ئەگۆڕێت چونکە خۆت ئەزانی تەبیعەت بۆ تەبیعەت ئەگۆڕێت و مناڵیش هەر کەسە و جۆرێکە هەنێ مناڵ یەکسەر خواردنەکە ئەخوات بەس هەنێکی تر نا لاوەچێ دە جار پانزە جار 20 جار تۆ پێویستە بەوە بێ ڕێگەکان بگۆڕیت بۆ نمونە ئەتەوێت بڕۆکلی بخوات و زۆر گرنگە بۆ تەندروستی مناڵەکە پێویستە کە تۆ ستایلەکەی بۆ بگۆڕی لەگەڵ شتێکا بۆی دابنێیت کە هەست دەکەی زیاتر ئەو خواردنە بەلایەوە خۆشە بۆ نمونە لەگەڵ سێوە ئەتوانیت و یا حەزەکەی شتێکی تری حەز لێیە تۆ لەگەڵ ئەوەیا بۆی تێکەڵ بکە یا شێوەکەی بۆ بگۆڕە بە شێوەیە بۆی بڕازێنەرەوە کە سەرنجی ڕابکێشێ مناڵەکە بە دڵنیاییەوە هەنێ مناڵ ئەوە فەرقەکە. باشە هەنێ مناڵ ئەوترێ کە لە قەرەباڵغیا باشتر نانەخۆن ئەمەش هۆکارە واتە ئەڵێن کە ئەچین بۆ ماڵێیش تر یاخود ئەگەر چاوی لە مناڵی تر بێ باشتر ڕاستە ئەوە خواردنەکە زۆر ئەخوا. گرنگە کە تۆ کەسێکی ترە بینێ مناڵێکی ترە بینێت لەگەڵیا ئەویش زیاتر ئەخوات و بەڵام بۆ ئەوەی کە تۆ مناڵ پێویستی بە تەندروست نان بخوات پێویستە تەلەفیزیۆن و ئایپاد و مۆبایل و ئەوانە دوور بخرێتەوە ئێستا بۆ بە خوو. ئەڵێ دکتۆر مۆبایلەکە دانەگیرسێنم نەیخەمە سەر ئەفلام کارتۆنەکە نەیخەمە سەر گۆرانیەکە نان ناخوات. واتە خواردنەکە وەکو ئەرکێک جێبەجێ کە نەک وەکو لەزەتێک. ڕێک شتەکە بەو جۆرەیە کە تۆ پێویستە کە خواردن ئەخۆیت هەم بیبینێت مناڵەکە چونکە لەسەر مێشک و لەسەر جەستەش کاریگەری هەیە و سوودی زیاتر لێ ئەبینێ ئەبێ بیبینێت ئەبێ تامی بکا ئەبێ بۆنی بکا بەس تۆ کە خەریکی ئەکەیت مێشکی خەریکەکەی بە شتێکی ترەوە و وای لێکەی وەکو لە کۆڵکردنەوەیە کار ئەوەنە بچێتە ناو لەشیەوە نا ئەبێت بە شێوەی گفتوگۆ لەگەڵ مناڵەکەیا و بە هەوڵدانی زۆر تەبعەن دایکایەتی و باوکایەتی ئاسان نییە بەڵام ئەتوانیت ئیشی لەسەر بکەیت و بە گفتوگۆ لەگەڵیا کە وای لێ بکەیت کە ئاگای لە خواردنەکە بێت کە ئەیخوات. بەڵێ. خەو تا چەنێک پەیوەندی بە خواردنەوە هەیە؟ واتە تێکچوونی خەوی مناڵەکە ئەشێ ببێتە هۆی تێکچوونی خواردنەکانیشی؟ بەڵێ بە دڵنیاییەوە تۆ ئەگەر بەرنامەیەکی وەکو پێشتر وتم بەرنامەیەکی باشی ژیانت نەبێت مناڵەکە بۆ نمونە زۆر زۆر درەنگ هەستێت یا زۆر درەنگ بخەوێت ئەمە وا ئەکات کە تۆ ژەمەکانی لێ تێگەچێت و خواردنەکەی لێ تێگەچێت جاری وایە دایک ئەڵێم تا سەعات دوانزە من خواردن دروست ناکەم لەبەرئەوەی خۆی سەعات یانزە و نیو هەڵەسێت ئێ مناڵەکەی لاوچێ لە دەوە هەستا بێت برسیەتی ئێ بە دڵنیاییەوە ئەم مناڵە وای لێت کە وردە وردە ئەتۆرێت لە خواردن. بەڵێ بۆ ژەمی بەیانیان بەڕای تۆ ئەکرێ کە مناڵەکە لە خەو خەبەری بۆ ڕاستەوخۆ نانی بدرێتێ یاخود کاتژمێرێک کەمێک لەسەری بوەستی کەمێک یاری بکا کەمێک بجوڵێت تا گەدەی ئەکرێتەوە و یانی ئارەزووی بۆ خواردن ئەجوڵێت چونکە ئەوەندەی من تێبینیەکەم هەندێ لە دایکان و باوکان پەلەی ئەوەیانە کە مناڵەکە هەستی یەکسەر بیخەنە سەر سفرە. ڕاستە ئەوە چونکە وەکو ئیجباریەکی لێیەت بۆ مناڵەکە و لاوچە زۆربەشمان وابین کە یەکسەر هەڵەسین برسیمان نیە لە خواردنمان پێویست نیە ئەو دەقەیە تۆزێکی تر قەیچەکە کاتی بەرێ و تەبیعەتی مناڵەکەش هەنێ مناڵ هەیە لاوچە ئەو دەقەیە بڵێ دایە برسیمە ئاسایی ئەتوانی خواردنی بەیتێ یا گەرش زۆر مەیکە بە کێشە قەیچەکە با نیو سەعات با سەعاتێکی تر بێت. بەڵێ تا چەند لەگەڵ بەکارهێنانی مەمەی شیریت بۆ مناڵی سەروو دووساڵ و دواتریش ئەچینە ئەو بەشەی تر کە باسی شیرینی و خواردنە خراپەکانی. باشە لە دوای دووساڵ باشترە بە کوپ بخورێت چونکە ئیتر مناڵەکە ئەتوانێت خۆی بیخواتەوە و ئەمە وەکو چۆن خووگرتنێکە بۆ مناڵەکە دروست ئەبێت هەم دانەکانی زیاتر زیانی پێ ئەگەێنێت لەبەرئەوە باشترە هەر بە کوپ و شیر زۆر زۆر گرنگ نامێنێت لە دوای تەمەنی دوو ساڵەوە ڕاستە پێویستە بەکاربێت بەڵام خواردنەکانی تر هەوڵ بە بەکار بهێنیت. کەواتە با بچینە لای شیرینیەکان فەرموو. دکتۆرە هاتوونەتە ناو شیرینیەکانەوە بە گشتی مناڵ حەزی لە شتێکە کە تامی خۆش بێت ئایا ئەکرێ شیرینی هەر نەخوات یاخود میوە شیرینەکان بەدیلن بۆ ئەو شیرینیە دەستکردانە؟ بەڵێ وەکو بەڕێز وتت مناڵ حەزی لە شیرینیە و ناکرێت بە تەواوەتی قەتعی کەی لێی چونکە ئیتر ئەگەر تۆش نەیەیتێ لاچێ لە شوێنێکی ترەوە تامی کردبێت خۆی بیفڕێنێت خۆی بیفڕێنێت یا خۆی بچێ لە دوکانێ لە شوێنێ بە بێ پرسی تۆ بیکڕێت بەڵام زۆر گرنگە کە بتوانی بەدیلی تەندروستی بۆ بدۆزیتەوە جاری وایە مناڵیە بۆ لام ئەڵێم ئەوە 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 مەخۆ نابێ ساردی بخۆی نابێ جپس بخۆی نابێ هەنێ شیرینی بخۆی ئەڵێ ئەی چی بخۆم بەدیلی نییە چکا شتێکی تری بۆ نەهاتوتە بەردەم بڵێ بۆی باس نەکراوە باسکردن زۆر زۆر گرنگە چیان بینێ بەدیل چیان بینێ بەدیل خورما هەیە توانی بەکاری بێنیت مێوش کشمیش قەیسی وشک و هەنجیری وشک و توی وشک ئەمانە زۆر زۆر باشە و میوەکانیش میوەکانیش زۆربەیان شیرینە بە تایبەتی ئەم وەرزە زۆربەیان میوەی شیرینن ئەتوانی بەدیلی شیرینی بێت. باشە کەواتە تۆ لەگەڵ ئەوەی دایکان و باوکان میوە شیرینەکان بە مناڵەکانیان بناسێنن لەبری ئەوەی شیرینی دەستکردیان بۆ بکڕن یا بۆیان دروست بکەن؟ بەڵێ ڕاستە باشە. و ئەگەر ناچاریش بوویت شیرینی بەی بە مناڵەکەت دوای نان خواردن بێت هەموو ڕۆژێک؟ دوای میوە خواردن نا هەموو ڕۆژێ نا وەڵا لەگەڵ ئەویا نیم بەس ئیتر مناڵەکە جاری وایە گوڕۆگرێت ئەڵێ ئەمەوێت ئیتر کێکێکی بینی و مفاوەزاتی لەگەڵ ناکرێ وانیە؟ ئا ئیتر ناچاری بەڵێ. ئەو کاتە توانی بڵێیت دوای خواردنەکە چونکە ئەو کاتە ئیتر زۆری بۆ ناخورێت بەڵام گەر تۆ پێش نان خواردن بیەیتێ تەواو مەعیدەی پڕ بووە و کالۆری خۆی وەرگرتووە کە بە شتێکی کەم بەهای خۆراکی تیایە لەبەرئەوە خواردنەکەت بۆ ناخوات. زۆر جار دایک و باوکێ بۆ لامان ئەڵێ مناڵەکەم هیچ ناخوات لێ پرسم زیاتر ها زیاتر پرسیاری لێکەم ئەڵێم ئەیە چێ بۆ دوکان ئەڵێ ئەرەوەڵا ڕۆژی نازانم چەند جپس و چەند پسکیت ئەخوات و نوقڵە خوا ئێ تەبعەن ئەوە مناڵەکە مەعیدەی پڕە بێت مەعیدەی مناڵیش بە خەتی گەورە نییە بچووکە و کالۆرەکەی وەرگرتووە بەڵام بە شتێکی زیان بەخش و بێ سوود. باشە دکتۆرە کۆتا پرسیارم ئەوەیە دایکەکەی دەڵێ ئەمڕۆ هیچی نەخواردووە بە نموونە یا ئەڵێ هەفتەی ڕۆژێک دوان خواردنی باش نییە ئەمە پێی ئەوترێ مناڵێک کە خۆراکی کەمە یاخود نا سروشتی مناڵ وایە ئەشێ ڕۆژێک لە ڕۆژێکی تری نەچێ یاخود لە هەفتەکە سێ چوار ڕۆژ باش بێ و یەک دوو ڕۆژیان زۆر باش نەبێت. خۆی دایکان زۆر سترێس ئەبن لەسەر ئەوەی کە ڕۆژێکیان مناڵەکەی شت ناخوات مناڵ کە بوو بە تەمەنی تر سێ ساڵ و ئەو تەمەنە بەرەو سەرەوە زیاتر بڕیارەکان ئەوێ بەدەست خۆی بێت و سەربەخۆییەکی هەبێت لەبەرئەوەی هەنێ جار بەس بۆ ڕاکێشانی سەرنج سەیرکە تۆ زۆر زۆر گرنگی پێی لەو کاتەیە وا ئەکات کە زۆر خواردن نەخوات بەس تۆ ئەبێت تۆزێ ئەوە بکەیت کە لە هەفتەیەکا حسابی خواردنەکە بکەیت بۆی تۆ لەو سترێسەوە کەم بێتەوە و هەم مناڵەکەش ئیزعاج نەکەی ئەوەنە و هێواشتریش مامەڵەی لەگەڵ بکەیت هێواشتر و بەڵێ ئارامتر مامەڵەی لەگەڵ بکەیت. باش کەواتە چی زۆر بە گرنگ ئەزانی وەکو دوا قسەی خۆت پێمان بڵێی بۆ دایکان و باوکان لەسەر خواردن؟ ڕاستی زۆر زۆر گرنگە من سێ شت زۆر مناڵ یەتە لام ئەوانە زۆر زۆر ئەخۆن لای من بە تەواوەتی قەتعە یانی هەتا بتوانیت بەکار نەیەت ساردی جبس ئیندۆمی چونکە هەموویان بەهای خۆراکیان لاوازە نزیک بێت لە سفرەوە ینی زۆر زۆر کەمە و لەولاشەوە بێجگە بەهایان نییە زیانیش بە مناڵەکان ئەگەێنن و زۆر گرنگە بە گفتوگۆ لەگەڵ مناڵە چکا ڕاستی وا مەبینە مناڵەکە بچووکە زۆر لە ئێمە زیاتر تێئەگات و زیاتر هەست بە شتەکات لەبەرەوە گرنگە کە گفتوگۆی لەگەڵ بکەیت و کەواتە بەڕێکەوتن بێت بەڕێکەوتن بێ ئەم فازە. زۆر باشە ئومێدم سەلامەتی هەموو لایەکتانە.